مناڵێکی بەهێزی لاواز ئەبینین جڵەوی حشترێکی چەنپەنی گرتوتە بەدەستەوە باشە ئەبینی مناڵێک ئەتوانێ لەگەڵ فیلێکا بژی تەسەوورەکەی ئەو فیلە گەورە ڕام کراو بۆ مناڵە ئەم مناڵە سواری فیلەکە ئەبێ مناڵەکە ئازاری نادا خۆ ئەتوانێ بە یەک لەقەبی کژێ ئەمە کێ دڵی نەرم کردووە ئەڵڵاه ئەوەی خوای گەورە نەیویستی بێت ڕام بکرێ بۆ مرۆڤ ناتوانێت ڕامی کا تەنها بە ئیزدی خۆی نەبێ ئێستا بۆ نمونە ئەم منداڵە توانێتی فیلێکی زەبەلاح حشترێکی زەبەلاح ڕام کا دەسەڵاتی خۆی بوونەوە ئەڵڵاه پەروەردگار دڵی نەرم کرد کە چی بەهێزترین مرۆڤ بێنە ناتوانێ مێشولەیەک ملکەت کا بۆ خۆی مێشولێک ملکەت کا بۆ خۆی دوو پشکێک ملکەت کا بۆ خۆی ناتوانی مێشولێک ناتوانی بەو بێهێزیە بەو بچووکیە بەڵام فیلێکی گەورە حشترێکی زەبەلاح ڕام کراوە بۆی هەمووی بە ئیزنی ئەڵڵاهە تەبارەکە وتەعالا بۆی لێرەشا فەرمێکی لە کۆم بۆ ئێوە زەوی کراوەتە ڕایەخ ئەڵڵاه کردوێتی لە کۆم بەڵکو لەوە سەیر و سەمەرەتریش جۆ بگرن فەرمێکی جەعەلە لەکوم الئەرضە مەهدا پەروەردگار زەوی کروتە لانک بۆ ئێوە لانکە بێ جێکی نەرم بێ جێی حەوانەوە بێ ئەو مناڵە لاوازە لەبەرەوەی ئازاری نەدرێ ئازار نەدرێ لەبەرەوەی بە ئارامی خەوێکی ئارام پێ بەخشرێ یانی ئەو لانکەی بۆ جوانەکەی ڕێکەکەی زەویش بۆتە لانکێکی ئارام بۆ ئێمە چونکە ئێمە بەهێزین وڕاستین لە جێگی گا فەرمێکی ئەلەم نەجعەلی الئەرض میهادا ئەلەم نەجعەلی الئەرض کیفاتا والله نا ئەفەرمێ ئەڵڵاه الذی جەعەلە لەکوم الئەرض قەرارا ئارامگەی بۆ ئێوە والله جەعەلە الئەرض بساطا هو الذی جەعەلە لەکوم الئەرض ذەلولا فەمشوا فی مەناکیبها وەکلوا من ڕزقه ئەم زەویە بەو تود و تۆڵیە پەروردگارە فەرمێ یانی چیم کردووە ملکەتی ئێوەم کردووە زەلیلم کردووە بۆ ئێوە بتوانن ئەوەی بتانەوێت لەم زەویە بەکاری بێنن بەو شێوازەی ئەتانەوێت ئەبینی ها مرۆڤە خوای گەورە ئەو زەویە ڕەقەی بۆ نەرم کردووە کە بتوانێ تونێلێک لەو کێوە ڕەقا دروست بکا توانێتی ئەو بەردەڕەقا بشکێنی ئەمە دەسەڵاتی پەروەردگار وێتی بە مرۆڤ فەمشوا فی مەناکیبها بڕۆن بگەڕێن بە زەویدا بە کون و قوژمیدا لە ڕزقی ئەڵڵاه بخۆن لە هەر جێکا ڕۆی سەرەکی ڕزقی ئەڵڵاهی لێ هەیە فەمشوا فی مەناکیبها وەکلوا من ڕزقه لایەتێکی دیکە فەرمێ چی ئەفەرمێ ئەلەم تەرا ئەنە ئەڵڵاها سەخەرە لەکوم ما فی الئەرضی والفلک تجری فی البەحر بەمری ئەی نابینی نازانی ئەڵڵاه ئەوەی لەناو زەویایە ڕامی کردووە بۆ تۆ مسەخەری کردووە بۆ تۆ هەرچی لە زەویە هەیە ڕام کراوە مسەخەر کراوە بۆ من و تۆ ئەفەرمێ حەتا بەلەم کەشتی پاپۆڕیش کە بە دەریادا ئەڕوا بە ئەمری ئەوە ملکەتی تۆیە ئەبینین ها مرۆڤ پاپۆڕی دروستەکا چەند تەن پاپۆڕمان دروست کردووە ئەمەی مرۆڤ توانێتی پاپۆڕ دروست بکا چەنەها فڕۆکە سەد فڕۆکەی قورس هەڵبگرێ لە کاتێکە بردێکی بچووکە خەیتە ناو دەریایەکە سەر بەردەکە نقومە بێ کەچی ئەم پاپۆڕە گەورە ئەو دەریا هەڵیگرێ هەڵیگرێ دەسەڵاتی تۆیە پەروەردگار یاسایەکی داناوە